عايز فاخلوش ببارناري تابۆم نوکردەوە ئایا گوندەکەی منەگە تەزاوز بی کوتا بوو من دەکاتەوە 2019 ئادی پەرلەمانی کوردستان قرارەش نەدا گوتی ئەمە گوتمە کاکە لای نەوتمان تەزاوزە ئەدی پەرلەمان قراری نەدا بە کۆی دەندامەکان و دەنرسەدراو کە ئەمە تەزاوزەکان تابۆ دەکەین ئێکا ئەستا تەبلیغ فەرمولۆ من هاتیە دەرێ بە ماوەی مانگەکی گوتی بەچی بێلا دا ئێستا عقارەت هەولێر گوندەکەش عەرز کردیە ئەمە گوندی ڕەشیدمانەیە بۆ فرۆشتن بەبێ ئەوە هیچ تەشیش بە نەخەرچ ئەمە لێرە لە کنارەکەین گۆداوە لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین ئەو چێشەمان بە زوودی گالۆ چارە بکە ئەمە وەکو خەڵکی گوندی ڕەشینی ئامادانی لە گوندەکەی بەجی بێرین بەخوای بابی خانەکانمە هەموو بە سەدابوو ڕخەین ئەمە ناڕۆی واتە ئەوەی دەگەینی یاکە ئەمانە تو کابراایەکی هەر حیساب بکە تۆ زباینە بە لێرخواانە هیچ معنایەکی نییە تەبلیغ معنای نیە تو تەبلیغ دیتە چی نووسە تەبلیغ دیتە دەریا تو زیێدە ڕۆیت کردیە لەسا ئەوەی لەسا عەردی زیێدە ڕۆیت کردی خانی دروستکە تو تەجاوزی ئەو قسان دوو دەکەن کاکەم لۆ زیێدە ڕۆیم کرد کاکەم خەڵکی ئەو گوندەی مەکاک وەڵڵاهی ئەگەر گیانمان لێرە دەربیستیەکە نامەنازیی زیچ بزنیە چێن دەر ێڕاوڕان ئەمە نە خانیمان دەوێ نە پارەمان دەوێ دەرێت ئەمە ئەگە قەت عەر دەچێت ئەمە قەت عەردەی شتێک واک ئەمە بخۆم کاکە سێ کوڕم بە ژنومارم دارە بز بیان بەمە چێن دەرکاک بریارێکی سوبحانەڵڵا زۆر سەیرە ینی کەس نازانین بریارەکە دەرچووە بەس ئێرە زۆنی زێڕینە بەڕاستی پێ درێم تێدەگەی لە بە هەندێک زۆر تەماحیان تێدایە ئێستش کاکە ئەمە گوندی خۆمانە بەنای باو باپیرانمانە حەز ناکەین بڕۆین بە هیچ شێوەچی بە کورتی و بە کوردماتی ئەمە نامانێ بڕن کاکە تاوا دەبەچ دەرمانە وا پێ دەرێم زۆری زێڕینە یعنی دیارە چاویان لێ دەرێ بە ماستەر پلاین دەکەوی ئەوزە نازانین حکومەتە بەهانامەوەم بێ داوامانەوەی کات خەمەک لەو کێشانە بخوا بابی نوێنەری ئەو خەرکەی ببینی ڕدێن سپێرانە ببینی مامۆستایەرە ببینی بزانە ئەو خەرکە داوای چی دەکا داوایان چییە هەر یەکسەر بەیەک ماجی مۆڵەتی مانگەچی بڕۆ خوا حافیز جوان بووە شتوان نابی کاکە 134 بارە ئەو کو دەتانی بڕۆن